وەرزشکار شاجوان بەهرۆز ناسیومانە وەکو پاڵەوانێک. لەم وێنەیە شاجوان دەرکەوتووە. ئەوەی لە دوای شاجوانەوەیە باوکی و برایەکی بچکۆلەیەتی. باوکی کاتی خۆی چی ئەکرد بۆ شاجوان کە لێستا لە هەڵبژاردەی عێراقە؟ ئەیەوێ زیاتر بکا یاخود هەمان شت بکاتەوە بۆ کوڕەکەی تری کە بە تایگەر بانگەکا تا ببێ بە پاڵەوانێکی وەرزشی هاوشێوەی شاجوانی کچی. بەهرۆز محەمەد پیاوێکی وەرزشکاری دانیشتووی سلێمانییە و پیشەی خۆی لە بواری وەستای دیوار و کوورە و ئیشی دەستدایە. ساڵانی پێشتر بەردەوام مەشقی بە کچەکەی دەکرد و دەیویست بیکات بە پاڵەوانی وەرزشی. هەنگاو بە هەنگاو شاجوان لەگەڵ ڕاهێنەری تایبەتدا پەرە بە ئاستی درا و بوو یاریزانی هەڵبژاردەی عێراق لە یارییە سیانییەکان، مەلە و ڕاکردن و پاسکیلسواری. ئێستاش ئەو باوکە دەیەوێت کوڕە حەوت ساڵانەکەی کە ناوی موئەیەدە و خۆی پێی دەڵێ تایگەر، هاوشێوەی کچەکەی بکا بە پاڵەوانی داهاتوو، بۆ ئەوەش ڕۆژانە لە پەڕەی تایبەتی خۆی لە تۆڕی کۆمەڵاتی فەیسبووک ئەو مەشقانە یاخود ئەو ڤیدیۆیانە بڵاودەکاتەوە کە بە کوڕەکەی ئەیکات کە شوێنە جیاوازەکان دەستنیشان ئەکات و مەشقی پێ دەکات و دەیەوێت لە ئێستاوە پەرە بە بەهرەی ئەو منداڵە بدات، بەڵام ئەبێ ئاگاداری بێ و دەیەوێت لە ئێستاوە تایگەرەکەی واتە تایگەرەکەی بەهرۆز بە باشی ئامادە بکات کە مەلە ئەزانێ و پاسکیل سواریش دەکات و بەسەر گرد و شاخیشدا ڕادەکات ئەگەر بە شێوەیەکی تەندروست مەشقی پێ بکرێ و ئەو مەشقانە لەگەڵ تەمەنی ئەودا بگونجێ ئەکرێ سەرەتایەکی وەرزشی باش بۆ ئەم منداڵە حەو ساڵانە دروست ببێت. ئێستا بۆی بژیت ئێستا بۆی لەسەرکەوە خۆ بەسەر سوکانە خۆ بەسەر سوکانە سەرکەوە ورێ سیارە بە پێست نەکەیتەوە باشە دەی گەڕێرەوە بۆ سەجارە نەگەڕێتەوە نەیکوژی ئەوە چییە؟ بەچکە پۆڕە بەچکە پۆڕە. بۆسە ئەوە چیە موێ؟ بەچکە پۆڕە. ئێ لەبەر خوا بە ڕڵای گرتم. ها بڕۆ ڕۆژێکی تر یەم بۆ نەدەم. ئا بڵێ ڕۆژێکی تر یەمەوە بۆ دەم. ڕۆژێکی تر یەم بۆ دەم. ڕۆژێکی.